لە شاری سلێمانی کۆمەڵی پێشمەرگە دەرینەکان دووەم کۆنگرەی خۆی ساز کرد کە جگە لە پارتی سەرجەم حیزبەکانی دیکار لە کۆبوونەوەکەدا بەشدار بوون. پێشمەرگەیەکی دێرینی کۆمەڵ دەڵێت دەبێت مەلەفی پێشمەرگا تێکەڵ بە مەلەفی کەسانی گەندەڵ نەکرێت. عەبدوستار مەجید وتیشی کەسێک چاکسازی پێدەکرێت کە لە دڵەوە بڕوای بە چاکسازی هەبێت نەک تەنها بە دروشم بێت و نمایشی پێوە بکات. کە ئەم هەموو خەبات و قوربانی و ئەو شکۆیە کە پێشمەرگە هەی بووە، ئەو ڕێز و قورسایی سەنجینی کە پێشمەرگە هەی بووە بەداخەوە بە تێکەڵکردنی لەگەڵ مەلەف و دۆسی خەڵکێکی گەندەڵ و خەڵکێکی هەڵپەرست و وەخۆسەپێن لێخن کراوە. بە دڵسۆزی بە خەمخۆری چاکسازی دەکرێت، لە قەناعەتەوە چاکسازی هەڵقوڵادێ، تەنها بە دروشم و بە پاکێز پێشکەشکردن نەبێت. خۆی پێشی هەموو کەس ڕاست کا لەگەڵ ئەوەی کە باسی چاکسازی دەکا، ڕاست کا لەگەڵ ئەوەی کە باسی ئازادی دەکا، هەمووی باسی ئازادی دەکا، هەمووی باسی چاکسازی دەکا، هەمووی باسی دژایەتی گەندەڵی دەکا، دژایەتی قڕی پڕی دەکا. بەڵام ئایا ئەی چێ باشی چێ گەندەڵی دەکا؟ چێ خاوەنی گەندەڵی و سەرچاوەی گەندەڵی و نادادگەری و دیکتاتۆریەدا؟ سەرۆکی کۆمەڵی پێشمەرگە دێرینەکان دەڵێت ئەوان ئەزموونێکی دێرینیان لە ناوچەکە هەیە، پێویستە حیزبەکان گوێیان لێبگرن و بەردەوام ڕاوێژیان پێ بکەن. پێشنیاریش دەکەن لەم کۆنگرێدا ئەنجومەنێکی سیاسی پێک بهێندرێت کە مانگانە لەسەر بارودۆخە سیاسیەکان کۆ ببنەوە. حزبەکان ناکۆکردن لەسەر مەسەلەن سەوایەتیەکان نیشتیمانیەکان یەکەڵوێز دین پێشبینیمان کردبوو کە لەم ناوچەیە چی ڕوودەدا. بۆیە پێشنیازەکەی خۆمان کە بە هەموو حزبەکەمان ڕاگەیاندووە دووبارەی دەکەینەوە کە ئەنجومەنێکی بە ڕای سیاسی پێک بێت مانگی جارێک لەسەر بارودۆخی ناوچەکە کۆبوونەوە بکات و بەرنامەمان هەبێت بۆ هەموو ئەگەرەکان. عەبدوستار مەجید پێشمەرگەی دێرین ڕاشی دەگەیەنێت پێویستە هێزی پێشمەرگەی کوردستان یەک بخرێتەوە و چی دیکە لە ملبلانەی سیاسیدا بەکار نەهێنرێت و بکرێن بە هێزێکی نیشتیمانی. بەسەر سوڕمانیشەوە باسی لەوە کرد حکومەتەکانی جیهان سەرێشە بۆ وڵاتانی دیکە دروست دەکەن تا هاوڵاتیەکانی خۆیان بێکێشە بن و ئاسودە بژین، بەڵام لە هەرێمی کوردستان حکومەت خۆی بووە بە مای سەرئێشە و ناڕەحەتی و نیگەرانی بۆ هاوڵاتیان. ئێمە دەبێت بەڕاستی ئەو ریزۆش خایان بکەینەوە. من زۆر جار گوتومە لە پەرلەمانیش گوتومە با بە یەک داوا دەکەم ئەوەی کە پێشمەرگەی دێرینە کە خەباتی کردبووە کە ئەم خەڵکە ئەم میلەتە ئازاد بێ، ئەم وڵاتە سەربەخۆ بێ، کاکە جیاکەنەوە لەوانە عەلە لەقڵ جیاکەنەوە لەوانەیە کە دژ بە پێشمەرگە شەڕیان کردووە، چەشیان بەرامبەر بە ئێمەدا هەڵگرتووە. کە زۆر پێویستمان بەوە هەیە کە هێزی پێشمەرگەی کوردستان یەک بگرێتەوە. باسی دیکە تەنها بە دروشم نەڵێن ئێمە دەمانی هێزی پێشمەرگەی کوردستان یەک بگرێتەوە، چێ لێ ناگرێ هێزی پێشمەرگەی کوردستان یەک بگرێتەوە؟ چێ ناوێ هەموو پێشمەرگەی کوردستان لە کۆمەڵەیەکی ئاوا یا لە هەر شتێکی دیکە کە بەدڵی هەمووان بێ کۆ بێتەوە؟ ئەو کاتێ بێگومان ئامانجەکانی زیاتر دەپێکێن. وەم پێشم وایە وەکو کارزەمین سەرەتا ئاماژەی پێکرد دەبێتە هەنگاوێکیش بۆ یەکگرتنەوە و یەکریزی و یەکهەڵوێستی میلەتەکەمان کە ئەمڕۆ زۆر زۆر پێویستی پێیەتی. پێشمەرگە دێرینەکان لە ئێستادا گەورەترین گرفتیان بێ هیوابوونیانە لە دەسەڵاتی سیاسی کوردستان و بەوەش کە نەتوانراوە مافە سەرەتاییەکانیان بۆ دەستەبەر بکرێت و ڕێز لە خەبات و ماندووبوونیان بکرێت. سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان لە کۆنگرەی دووەمی پێشمەرگە دێرینەکان لە سلێمانی ڕخنەی توندی ئاراستەی سەرۆکایەتی پەرلەمان گرت و بەسەر سوڕمانەوە پرسی تا ئێستا وەزیرێک لەسەر گەندەڵی متمانەی لێوەر نەگیراوەتەوە، واتە لە هەرێمی کوردستان تا ئێستا بەرپرسێک نەبوو گەندەڵی بکات. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.